ئامادەبوانی بەڕێز و خۆشەویست ئەم کاتەتان باش بەخێراتنی هەموو لایەکەکەین بە ناوی هیوا فاوەندەیشن هەروەها بە ناوی سەرۆکی دەزگا یاخود بەڕێوبەری هی ڕێکخراوەکەەوە نیان خان بەخێراتنی هەموو لایەکەکەین بە ئومێدین کە ئێوارەیەکی خۆش و ئێوارەیەکی پڕ لە ژیان و ئێوارەیەکی پڕ لە ئیرادە بێکەوە بەسەر بەرین لەبەروی بابەتی کتێبەکە بانگەشەکردنە بۆ ئەوەی کە ئێمە لە بەردەم لێقەومان و کارەساتەکانا چۆک دانێین و نەکەوین و بەهێز بین و هەوڵ بەین سەرباری ئەو هەموو ئازارانەی کە تووشمانەبێ وەکو کێوێک لە بەرامبەر لێقەومانەکانا بوەستین و چۆک دانێین. سەرەتایەکی کورت یاخود کورتەیەک سەبارەت بە هیوا فاوەندەیشن پێشکەشی ئێوە بەڕێز و خۆشەویست دەکەین. تەبعەن ناساندنی هیوا فاوەندەیشن ڕەنگە زۆر زەڕوور نەبێت لەبەرئەوەی چەند ساڵێکە لە ڕێگەی پرۆژە جوانەکان یا ئەو پرۆژانەی کە کوالێتیان زۆر بەرزە لە بواری هونەری و لە بواری کولتووریا خزمەتێکی گەورەی کولتووری ئێمەیان کردووە ڕەنگە هیوا فاوەندەیشن بناسن. هیوا فاوەندەیشن لەلایەن کاک هیوا ڕەوفەوە دامەزرێنراوە ڕێکخراوێک یاخود گروپێکی قازانج نەویستە ئامانجی خزمەتکردن و گەشەپێدانی کولتوور، ئێتیک و زۆر بابەتی دیکەیە کە ڕەبتیان بە کولتوورەوە هەیە لە بوارەکانی چاپکردنی کتێب، پێشکەشکردنی وۆرکشۆپ، هەروەها سەپۆرتکردنی پرۆژەی کوالێتی بەرزی هونەری ڕۆڵیان هەیە لە پەرەپێدانی کولتووری کۆمەڵگەی ئێمەیە. بە ئومێدی بەردەوامی و بە ئومێدی پێشکەشکردنی پرۆژەی باشتر لەلایەن هیوا فاوەندەیشنەوە. بەڕێزان ئێستا ئێمە لێرە لەسەر خوانی کتێبێک کۆبووینەتەوە، کتێبێک کە ڕەنگە بۆ کولتووری ئێمە، بۆ کۆمەڵگای ئێمە لە ئێستایا گرنگییەکی تایبەتی هەبێ بەوەی کە ئێمە کۆمەڵگای لێقەومانە گەورەکانین، کۆمەڵگای کۆستکەوتنە گەورەکانین، یاخود بە تەعبیری ڕۆماننووسی گەورەی کورد کاک بەختیار عەلی ئێمە کۆمەڵگەی پرسەین. کۆمەڵگەیەک کە زۆرترین پرسەی تیایە، زۆرترین ناخۆشی تیایە، بە ئومێدی ئەوەی کە بەرەو ئیستیقرار و بەرەو ئەوە بڕۆین کە کەمتر ئەو لێقەومان و کۆستکەوتنە جەماعیانە ببینین. ئەوەی ئێمە ئەمڕۆ لە پێناویا کۆبووینەتەوە ناساندنی کتێبەکەی شیریل ساندبێرگە بە ناوی بژاردەی دووەم. ئێوارەیەمان دوو ئازیز و خۆشەویست ئەزموونی خۆیان لەگەڵ لێقەومان، کارەسات باسەکەن لێرە بەبێ ئەوەی کە بچنە ناو تەفاسیلی گێڕانەوەی هی ئەزموونەکە. خاتوو نەرمین عوسمان سیاسەتوان هەروەها چالاکوانی بواری سیاسەت و ژنان و ئەو بوارانە لێرەیە کە ئەزموونی خۆی باسەکا لەگەڵ ئەم بابەتەیە. بۆچی نەرمین خاتوو نەرمینمان هەڵبژارد؟ لەبەرئەوەی کە کەسێکی زۆر ئازیزی لەدەستداوە کە هاوسەرەکەیەتی و فەترەیەکی بەسەرا تێپەڕیوە. ئایا چۆن مامەڵە لەگەڵ ئەم کۆستکەوتنەکا و بە تێپەڕینی کات چۆن ئێمە لەگەڵ لێقەومان و لەگەڵ کارەساتەکانا مامەڵاکەین؟ مایکەکە بەجێڵم بۆ خاتوو نەرمین عوسمان و بانگێشتی ئێرەکەم با بفەرمێتە ئێرە. ئەم کاتەتان باش وابزانم داوک ئەوەی کەش هەبوو لە تەوەرەکەی منە کە باس لە تۆزێ ژیان نامەی شەر بکەم بەڵێ ئەجا شەر خۆی ساندبرگ ژنێکە لە دایکبووی 28 هەشتی ساڵی 1969 خوێندنی لە هارڤەرد تەواو کردووە کە باس لە هارڤەرد دەکەین یەکسەر یەتە بەرچاومان کە ئەم ژنە خۆی ژنێکی بەتوانا و زیرەک بووە لە وڵاتە یەکگرتووەکان لە دایک بووە دوو جار هاوسەرگیری کردووە جاری یەکەم فەشەلی هێناوە جاری دووەمیش لەگەڵ کە نووسەری کتاب کتێبەکە نووسینەکانیان لەسەر ئەم چۆن دەربازبوونە لەو گرفتە و لەو بڵێن ئازارەی کە پێی چێشتویەتی لە لەدەستدانی هاوسەرەکەی. خۆی ژنێکی بەتوانا بووە، ئەو ئەو بڵێن هاوسەری دووەم کە دێڤد بووە، دێڤد ئەویش کەسێکی بەتوانا بووە و لە گووگڵ کاری کردووە. شارل خۆی سەرەتاکەی لە گووگڵ لە سەرەتاکەی وەکو جێگری سەرەک وەزیران کە ئەوان پێیانەڵێن بڵێن وەکو assistant ێک بەڵام جێگری سەرەک وەزیر جێگری وەزیری دارایی بووە لە سەردەمی حوکمڕانی دیموکراتەکان بەڵام چکە خۆی دیموکرات خواز بووە کە جمهورەکان کۆماریەکان دێنە سەر حکوم ئیترە وازەهێنێ. و لە سلکی حکوومەتا دەرەچێ ئەچێتە سلکی تەکنەلۆجیا. سەرەتا لە گووگڵا دەست پێ دەکات، دوای ئەوە لە گووگڵ واز ئەهێنێ پاش ماوەکی دوور و درێژ ئەچێتە فێسبووک، سەرەتا لە فێسبووکا وەکوو coordinator ێک CEO یەک لەوێ ئیشی کردووە، دوای ئەوەش جگە لە CEO ی فێسبووک کاری لەسەر بڵێین وەکو بۆردێک کە یەکەم ژنی ئەندام بۆردی ناو فێسبوک بووە و ئەمە ئەمە یەکەم جارە کە فێسبوک کەسێکی وای دەچێتە ناو و بەو توانایەوە ئەو ژنە یەکێکە لە ژنە دەوڵەمەنەکانی ئەمریکا تەقدیرەکرێ ئیمکانیاتی بە ملیارێک و شەسە هەزار، شەسەد ملیۆن، ئنجا ئەمە تەقدیری ئەو وەختەی کە لە کاتی نووسینی کتێبەکەی بووە. دوو وەکو مامۆستا محەمەد باسی کرد ئەم چەند جارێک دەستنیشان کراوە لە کاریگەری ئەو ژنە لەسەر کۆمەڵگا لەسەر لەسەر دونیا یەکێکە لەو سەد کەسانەی کە لە بڵێن گۆڤاری تایم یەکێکە لەو سەت کەسە کاریگەریانەی کە بەسەر جیهانەوەیە. دوو مەسەم لە کۆبوونەوەیەکی جوولەکەکان یەکێکە لەو پێنج ژنانەی کە کاریگەری هەیە لەسەر دنیا ژنە جوولەکەکان. ئینجا چەند جارێک ئاوا دەستنیشان کراوە کەواتە ژنێکە ئەزموونێکی بڵێن زانستی، ئەزموونێکی سیاسی، ئەزموونێکی کاریگەری هەیە، بۆیە ئەوەندە توانیوێتی دەرکەوێ. ئنجا یەک گوتار ئادەم کە لەگەڵی نووسیوە، یعنی ئەم ئەوە وەکو دیسان مامۆستا محەممەد باسی کرد، ئادەم ئەویش کابراکی پرۆفیسۆرێکە لە هارڤەرد دەرسی وتۆتەوە، سایکۆلۆجیستێکی زۆر گرینگە، زۆر موهیمە. خۆی ئادەم لە یەکێ لە ئەوەکان کۆڕەکانی کە لەسەر ئەو کتێبە کردی، لەسەر ئەو کۆڕێکیان کرد بە هەردووکیان لەسەر ئەو کتێبە کە تازە کتێبەکە دەرەچوو ئادەمیش و شەر. ئینجا ئەڵێ لە ئادەمە پرسێ موزیعەکە ئەڵێ چۆن شەر ناسی؟ ئەڵێ وەختی خۆی کە دێڤد من ڕەفیق بووم لەگەڵی کە دێڤد هاتە ماڵی ئێمە وتی من خێزان و مناڵەکانم ئەهێنم بەڵام کە خێزانەکەی هێنا بینیم شەرلە شەر خاوەنی زانست و علمێکی زۆر گەورە بوو مناڵەکانیشی بەلای منەوە زۆر سەیر بوو کچە بچووکەکەی کە پێ ساڵ بوو پێی وتم وتی ئەمڕۆ چۆن ڕابواردووە کوڕەکەشی چوو بەلای کتێبەکانم و سەیری پەڕەی کتێبەکانم کرد، وتی زانیم ئەم خێزانە خێزانێکە کە لەسەر بنەمای زانست و عیلم و خۆیان پەروەردە کردووە. کەواتە لە هەردووکیان دوو کەسی بەتوانا بوون. ئینجا یەکێ لە وتە گرینگەکانی شەر دەڵێ ئەگەر ئەو ژنانەی کە لە ناوەندی بڕیارن زۆر بن، ئەوسا پێویست ناکا بپرسین بۆ لە ناوەندی بڕیار نین. ئەمە یەکێکە لە وتە بەنرخەکانی ئەو، یانی بۆیە دائیما هەوڵی شەرل ئەوەیە کە ژن لە ناوەندی بڕیارا بێ. بژاردەی دووەم تەبعەن من جگە لە بژاردەی دووەم option B یانی ئەتوانی بڵێم بژاردەی B هی دووەمەکە من لێنین ئەوەش کتێبێکە بەڕاستی پێویست دەکا بیخوێننەوە بە تایبەتی بۆ ژنان بەڕێی من بەڕای من بۆ چوونە ناو کاری گەورە بۆ بەدەستهێنانی کاری گەورە ئەمە پێویست دەکا و ئەو هاندانەی لەن ئەویش بخوێنرێتەوە بەڵام بژاردەی دوو بەڕای من لە کۆمەڵگەی ئێمە زۆر گرنگە چونکە بژاردەی دوو ئەو کتابەیە بژاردەی B یا ئەتوانین بڵێن option B ئەو کتابەیە کە پێت دەڵێ ڕێگەی دووەمت چییە بۆ ئەوەی زاڵ بی بەسەر گرفتەکانت کێشەکانت ئەو ڕووبەڕووی ئینجا کێشەی ئایا تاک بێ یا کێشەی کۆمەڵ بێ کێشەی تاک مەسەلەن لە دەستدانی مناڵێکە لە دەستدانی کەسێکی زۆر نزیکی خۆتە لە دەستدانی بڵێن جاری وا هەیە تەلاقە چونکە ئەمانە هەموو کێشەی تاکن ئیفلاسکردنە لە دەوڵەمەنیەوە مەسەلم لە پڕ ئیفلاسەکەی ئیتر کێشەی تاک مەسەلم ماڵ ڕوخاندنە ماڵێکی خۆتە ئەڕوخێ بەسەرتایە زۆر کێشەی تاکی کۆمەڵگا هەیە لە دەرکردنی ئیشە ئیش لە ئیش دەرەکرێی ئیشەکە و بەدڵ نابێ دانامەزرێی لە وڵاتی ئێمە مەسەلەم چی ئەکەی ئەمە کۆم ئەوە کێشەکانی تاکە لە کێشەی کۆمەڵگاشا مەسەلەم کارەساتی سروشتیە کۆرڕەوە ئەو ئەوەی ئەن کارەساتی ئەنفالە. بۆ نموونە یانی دەیان کارەساتی کۆمەڵگا هەیە کە ئەمانە بە کۆمەڵیش ئەوساکە چی ئەکەی ئەم ئەو خاڵانەی داناوە چۆن بتوانین ئێمە ئەو ڕێگەی دووەم هەڵبژێرین خۆمان پابەندی خەفەت نەکەینەوە خۆمان پابەندی گیرۆدەی ئەو کێشەیە نەکەین چونکە هەموو کێشەیەک مرۆفە بەستێت هەموو کێشەیەک کە لە ژیانە ڕووبەڕوو دەبێتەوە ئیتر لای خۆمان ئەڵێ دەستم وەستاوە قاچم ناڕوا مێشکم وەستاوە جا باس لەوە کا کە بۆ کۆمەڵگاش چیەکە ئینجا ئەمانەی کە سێ option ەکەی کە دایناوە 3P ئەمانە ئەتوانم بڵێم مەرج نییە ئەو یاسایانە بۆ هەموو تاکێک ئەبێ بەڵام تۆ چۆن ڕێگە ئەدۆزیتەوە بۆ ئەوەی ئەو سێ خاڵەی تری بیە مەسەلەن مۆنیە بە شەخسەنەکردنی ئەو کێشەیە یا ئەوە نیە وابزانی ئەو خەمە هەتا هەتایەیە ئەمانە دەبێ بۆ هەموو شتێک گەگونجێ ئەجا من بێم بۆ سەر باسی خۆم من ڕەنگە ئەم کتێب منیش تەجروبەیەک بم ئەتوانم بچمە ناو کتێبێکەوە یانی ئەوەنە تەجروبەیەک ناوی نەرمین عوسمان نەوێت تەجروبەی نەرمین عوسمان نەوێت بەڵام تەجروبەی ژنێک من بە ژیانی سەختی ژیانە زۆر تێپەڕیوم یعنی یەک و دوو نییە لە دەست ئەو ڕۆژەی کە مەسەم خاڵم لە سێدارە درا وامەزانی هەموو دنیا تەواو چونکە تۆ عەزیزترین و نزیکترین ڕەفیقی خۆت ببینی هیچ دەسەڵاتێکن نییە و لە بەردەمی تۆ لە سێدارەیەدەن ئەبێ چ ئازارێک بێ دوو لە دەستدانی برا شەهید بوونی برا ئەنجا سێهەمی لە دەستدانی هاوسەرەکەم ئەنجا چوارەمیشی لە دەستدانی خوشکەکەم یعنی ئەمە هەمووی بە دوای یەکەوە کۆستن یەک بە دوای یەکە کە لە ژیانی منە جگە لە شتی شەخسیەکان ئاوارە بوونە ئیتر ئیتر خۆتان ئەزانن سیاسەت دەبێت چی لێ بکا یانی ئینسان لە ژیانێکی سیاسیە ئەبێ چی بەسەر بێ بە تایبەتی ژیانی سیاسی ئەو سەردەمانە بەڵام لە دەستدانی کەسێکی نزیک ئایا ئەتوانێ دەست ببەستێتەوە بۆ هەتا هەتایە تۆ هەر ئەو کەسەبی بەڕێی من ئەتوانێ ئینسان بژاردەی دووەم و سێهەمیشی هەبێ من وەکو خۆم ئەو ڕۆژەی کە بووم بە ئەو ڕۆژەی کە دارۆ بە حەڤە ڕۆژ هەموو نەخۆشی و شتەکەی بە حەڤە ڕۆژ بوو تەبعەن کە تۆ کەسێک لە دەست دەدەی حەڤە ڕۆژ ئەبێت چی چی ئیستعدادێکی نەفسیت بۆ ئەوە دروست بێ هیچ ئیستعدادێکی نەفسیت بۆ نێت دوو ئێمە وەکو شەر باسێکە دوو ڕەفیق و دوو هاوڕێ و دوو کەسی زۆر نزیک بووین بەیەکەوە ئەو ئەو ڕۆژەی کە تازیان بۆ دانا هێشتا نەگەڕابووینەوە سلەیمانی لە بەڵمەدی سوید یەکێ هات بە کوڕەکەمی وت وتی دایکتان بۆ بە وەزیر لە بەغا ناوی دەرچوو ناوی خوێنراوەتەوە بۆ بە وەزیر شەوەکەی کوڕەکەم هات وتی دایکە هەرچەند کاتی ئەوە نییە بەڵام شتێکی وان وت شوتم و شتی خەیاڵە چکە کەس پرسی بە من نەکردو نە ئیسیعدادی نەفسیم هەیە و نە ئەیکەم پاش ماوەیەکی پێچوو کورد وتەنی دەڵێت بینی خۆت و ئەوە ڕۆژ بە ڕۆژ شاخێ ئەکەوتە بینەوە ئیتر چونکە سایکۆلۆجیەتی ئینسان وا فێر بووە کە وەکو جەستە وایە مقاومە ئەکا بۆ ئەوەی شێت نەبی بۆ ئەوەی ئەوەنێ باری دەروونیت خراپ نەبێ ئەوە وایە تەبیعەتی جەستەی ئینسان مرۆڤ وا هەڵکەوتووە وتم شتی وانە دوای تقریبا 20 ڕۆژ سی ڕۆژ ئەوە شتێکی ئاوا دەبوو مام جەلال هاتە ماڵەوە بۆ ئەوەی پێی وتم کە شتێکی وایە وتم نایکەم چونکە من هیچ ئیستعدادێکی نەفسیم نە نازانم ماڵەکەم چی بەسەر هاتۆتەوە نازانم مناڵم چی بەسەر دێتەوە تەڵەبەم هەیە سنفی چواری ئەعدادیە تەڵەبەم هەیە لە جامیعەیە مناڵم هەیە لەبەرەوە ناتوانم من ئەمانە بەجێ بێڵم مناڵەکانی کۆ کردەوە و ئیتر قسەی وتی هەمویانم ئەوێ کە کۆی کاتەوە طبعا ئەوانەی کە هاوکارم بوون بەڕاستی مناڵەکانم بوون و نازەنینی خوشکم کە هەموو ژیانم من خۆم قەرزاری ئەوانم بۆ ئەو کۆستە بەڕاستی خۆی و مێردی بە تایبەتی خۆی هەموو شتێکی بەجێهێشت هات بە دیارمەوە دانیش لە بەغا ئەو ساینسان دڵی ناسکە بێت سنستەم خۆشم بۆ ئەوە گریانم دێتەوە بە هەموو شتی عادزە بووم بە هەموو شتێ تووڕە ئەبووم یەکێ پێی وت بامە لەم ماڵە نابی دەستمە کرد بە گریان. یەکێ پێ وتم بۆ ماڵ چاکەی تۆ دەستمە کرد بە گریان. ببورن ئێستاش خۆم خەمەوە ئەو کاتە. بەڵام ئەمانە هاوکار بوون. هاوکاری دووەمیشم ئیشەکەم بوو. ئیتر جەخ هەموو ژیانی خۆم تەرخان کرد بۆ ئیشەکەم. هەرچەند من خۆم قەت بێ ئیش نەبووم، پێشەوەش هەر وەزیر بووم لە کوردستانە. جا هاوڕێکانم ئەوانەی کە هاوکارم بوون، کەسوکارم و ئیش، هەوڵیشم ما لە ئیشەکانم سەرکەوتوو بم، لاواز نەبم لە بەردەمی ئەو کۆستە گەورانەی کە بەیەک بە دوای یەکا. وتوشمە بە مناڵەکانیشم وت، باوکتان ڕۆیشتووە، کەسی بێتوانای بەجێ نەهێشتووە، هەمووتان زیرەکن، خوێندنتان تەواو ئەکەن، هاوکارم بن منیش هاوکارتان ئەبم. ئیتر من قەرزاری ئەوانم بەڕاستی، یعنی کچەکەم سنفی چواری عدادی بوو، مەسئولیەتی ماڵێکی هەڵدەگرت، چێشتی لێ ئەنا، ئاگای لە جا هەموو جار پیانە و دەیان مدیر عام بە مدیر عامی لە دایک بووە، چونکە ئەمری دەکرد ئەوانیش بە قسەیان دەکرد. ئیتر ئەمانە هەمووی بوون بە هاوکاری ئەوەی کە من بتوانم ئەو قۆناغە بە باشی ببڕم. هەرچەند ئەو ئازارانە قەت تەواو نابێ، هەرچەند جارێک کە بیرت دەکەوێتەوە ئیتر تۆ ئەچیتەوە ئەو قۆناغە. ئەوەی کە جوانە لە ئینسانا دەبێ دائیمە بیرنەوە لەو لەو لەحزانە نەکاتەوە. ئەبێ بیر لە لەحزەی خۆشی بگەڕێی بە دوای خۆشی لە کوێیە بچیتە ئەوێ. هەرچەند من ئەزانم زۆربەی ئەوانەی کە لێرەن کە خەفەتێکیان هەبێ کاتێک کە پێدەکەنن تەزووەکان بەلەشیان دادا دێتەوە دەڵێ بۆ پێ بکەنم. کاتێ چیتە خۆشی یادی ئەو شتانە ئەکەی. بەڵام لە هەموو حاڵەتێکا ئینسان ئەبێ خۆی بدۆزێتەوە. ژیان بەردەوامە، ناکرێت تەسلیمی خەفەت بی، بژاردەی دووەم لەبەردەمی هەموو کەسێکە، رێگە چارە لەبەردەمی هەموو کەسێکە، جا بۆیە ئێمە میللەتێکین خەڵک دڵی بەوە خۆشە ماومە میللەتێک میللەتی ئێمە دڵی بەوە خۆشە کە دائیمە خەفەتبار بی، کە خەفەت زۆریش خەفەتبارە بی پێڵن ها ها کەسی لێ نەقەوماوە ئیلا ئەو نەبێ زۆریش خەفەت خەفەتیش ناخۆی ئەڵێ سەیری کە وەڵا هیچی بە بی خەیاڵات دانایە لەبەرئەوە نابێ گوێ بەیتە ئەو ئەبێ خۆت بی لە هەموو قۆناغێکا ئەوە لە هەمووی لە لای من گرینگترە هیوادارم هەمووتان بیخوێننەوە من کتێبەکە بەڕاستی زۆ هەر نووسینیشم لەسەر نووسیوە هیوادارم بتوانن وردەکاری لەسەر ئەوە و تەتبیقیشی کەن لەسەر ژیانی خۆتانە چونکە ئەمە تەجروبەن تەجروبەی یەک و دوو نین تەجروبەی کۆمەڵێک خەڵکە. زۆر سوپاس بۆ خاتوو نەرمین بە ئومێدی ئەوەی کە هەموو ئەو برین و کۆستانەی کە بەسەری هاتووە بیکا بە وزەی زیاتر بۆ ئیشەکانی بۆ چالاکیەکانی. بەڕێزان من لێرە یەک comment ی بچووک لەسەر کتێبەکەیەم تەبعەن کتێبەکە بۆ کولتورێکی جیاواز نووسراوە ژنێک لە کلاسێکی تایبەت لە چینێکی تایبەت نووسیوێتی لە کاتی خوێندنەوە ئەبێت خودێکی ڕەخنەییمان هەیە لە دەستی نێین ئەم کتێبە ئەزموونی کەسێکە ڕەنگە ئەزموونی ئێمە جیاواز بێ ئێمە گرنگە ئەزموونی خۆمان بنیات بنین کتێبەکە لەو ڕۆوە ئەکرێت تایبەت بێ بە کەسێک و بە کولتوورێکی تایبەتی و ئێمەش لە کولتوور و لە لە ئەزموونێکی تایبەتیان گرنگە کە ئاگامان لەو point ە بێت لەو خاڵە بێ لە کاتی خوێندنەوە ئەو خاڵە لە دەست نێی بۆ ئەم ئێوارەیە هاوڕێ و میدیاکارێکی ئەزیز و خۆشەویست لەگەڵمانایە کە لە نەوەیەکی دیکەیە جیاواز لە نەوەی نەرمین خان کە ئەویش کاکە بێستون عوسمانە. ئێوارەتان باش. کەستان بیرتان نییە شەوی 21 لەسەر 22 ی پێنجی 2018 لە کوێ بوون چیتان ئەکرد باسی چیتان ئەکرد لەگەڵ کێیا بوون؟ کەواتە فیکرەکە ئەمەیە ئەگەر شتێک لەو ڕۆژەیا ڕووی نەیابێ بە نیسبەت هەر یەکێک لە ئێمەوە تایبەت بێ جا شتێکی خۆش بێ یا ناخۆش بێ بیرمان نامێنێ ئینسان ئەو تەئریخانەی تەنها لە بیرەمێنێ کە شتێکی زۆر زۆر گەورە جا ڕەنگە جا هەنێ جار ڕەنگە لە دایک بوونی مناڵێک بێ یا زەواج بێ یا دوور بێ ڕۆشتنی یەکێک بێ لەو حاڵەتەیا لە بیریەمێنێتەوە بەڵام 21 ی پێنجی 2018 بە نیسبەت منەوە سەرەتای چوار شەو بوو لە ژیانما کە بۆ من وەکو چوار سەدە ڕۆشتن. چوار شەو کە لەم چوار شەوەیا سەدان هەزار پرسیارم لە خۆم، لە باوەڕەکانم، لە ئەزموونی ژیانم کردەوە. کۆمەڵێک پرسیار کە تاکو ئێستا وەڵامیان نازانم. بەڵام شەوەکانی 21، 22، 23 و 24 و 25 ی پێنجی 2018 بۆ من وەکو چوار سەدە بوون کە بەو شێوەیە تێپەڕین. بۆچی؟ شەوی 21 لەسەر 22 ی پێنج من لە نەخۆشخانەی فێرکاری سلێمانی بووم، لە حەوشەکە لەگەڵ براکەم و کۆمەڵێ لە خزم و کەس و کار و هاوڕێ چاوەڕێمان ئەکرد و باس باسی نەشە بوو، نەخۆشی و چارەسەری نەشە. لە لایەکەوە من لە ناو گفتوگۆکەیا بووم قسەم لەگەڵ ئەکردن، لە لایەکیشەوە بە مۆبایلەکەم لەگەڵ پزیشکێکی هاوڕێم قسەم ئەکرد بۆی ڕەئی دووهەم وەرگرین لە پزیشکێکی پسپۆڕی دیکەوە بۆ ئەوەی بزانین ئەو نەشتەرگەریەی بڕیاریراوە بۆ نەشەی ئەنجام بەین کاریگەری چیە بێت چونکە کەیسەکەی زۆر زۆر قورس بوو پێویست بوو پزیشکێک لە وڵاتێکی کەوە بێت و ئەو نەشتەرگەریەی بۆ ئەنجام با. لەسەر مۆبایلەکەم نووسرابوو نەخۆشەکە ئەگەر ئەم نەشتەرگەریەی بۆ بکرێ ئەگەری mortality یانی مردنی زۆر بە نیسبەتێکی کەم دائەبەزێ بەڵام ئەگەری کەفتەکاربوونی morbidity بە نیسبەیەکی زۆر بەرزەبێتەوە تەبعەن ئەوەی کە لە تێکستەکە بە نەخۆشەکە ناوەبرا نەشەی خوشکی من بوو. نەشە ساڵی 1993 لەدایک بوو، ناوی ناومان نا نەشمیل لە ڕاستیا، بەڵام لەبەرئەوەی چوار ساڵ دوای وەفاتی دوو برام هاتە خێزانەکەوە و جارێکیکە نەشەی گێڕایەوە بۆ خێزانە پڕ ماتەمەکە، ئێمە لە خۆشەویستیا پێمانەوت نەشە. نەشە شەش ڕۆژ بوو لە بەشی چاودێری ورد لە نەخۆشخانەی فێرکاری سلێمانی ئەمایەوە، لەبەرئەوەی شەش ڕۆژ پێشتر لە کاتی ئیشکردنا کە یەکەمین ڕۆژەکانی ئیشکردنی بوو وەکو ئەندازیارێک لە بەرزایی زیاتر لە دە مەترەوە کەوتبووە خوارەوە بەسەر سەریا 13 شکاوی لە سەر و دەموچاویا هەبوو و چەند خوێن بەربوونێ لە لە مێشکیا هەبوو. هەتا 21 ی مانگ هێشتا ئومێدێکمان هەبوو، چاوەڕێمان ئەکرد کە نەشە چاک ببێتەوە، پزیشکە هاتن، پزیشکی هاوڕێمان، پزیشک لە دەرەوە، هەموو هەوڵێکمانەیا بۆ ئەوەی کە نەشە بگەڕێنینەوە بۆ ژیان، بەڵام شەوی 21 ی مانگ پێمان زانی کە نەشە مردنی مێشک ڕوویدا، ئەوەی کە پێڵێن مێشکی مرد یان پێڵێن مەوتی سەریری. بەپەلە لە گووگڵ نووسیم مردنی مێشک چییە؟ قسەکەی گووگڵ پشتشکێن بوو، جوابەکەی ئەیوت مردنی مێشک پزیشکی لە ڕووی پزیشکییەوە و لە ڕووی یاساییەوە یەکسانە بە مردن، چونکە لە تاریخی بەشەریەتا ڕووی نایاوە یەکێک دوای مردنی مێشک بگەڕێتەوە بۆ ژیان. ئیتر ئێمە چوار شەو ئەگەر بە یەک جوملە ئەو چوار شەوەتان بۆ کورت بکەمەوە کە چی بوو، چاوەڕێی مردنی مردوویەکمان ئەکرد کە حازر بووین هەموو شتێک ببەخشین بۆی بژی چونکە مردبوو لەبەر دەستمانا بەڵام هێشتا دڵی لێ ئەیا بە کۆمەڵێ جیهاز تەبعەن بەپەلە من لە پزیشکەکانم پرسی وتم ئەو جیهازی هەناسەدان و ئەو عیلاجانەی کە ئەیەنێ ڕایەگرن یان نا وتیان بەپێی یاساکانی عێراق ئێمە هەتا دڵی لێبات بەردەوامە بین لە پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی. تەبعەن یەکێک لەو پرسیارانەی کە باوەڕەکانمی لەرزان لەو چوارشەوەیا ئەوە بوو ئەکرێ کچێکی 24 ساڵ یعنی کە چاوەڕێی زەواج و خەنەبەندان و ماڵ پێکهێنانە بەو نەوعە بڕوا یعنی تۆ باوەڕەکەی شتی وا ڕووبا ئەکرێ ئەم هەموو پزیشکە بە دەوریەوەیەتی نەتوانن، عیلمی طب یەکێکە لە قەدیمترین عیلمەکانی سەر ڕووی ئەرز و زۆرترین بحوس لە عیلمی طبا کراوە چونکە پەیوەندی موباشری لەگەڵ ژیانی مرۆڤایە قابیلە چارەسەرێکی پێ نەبێ؟ ئەی قابیلە ئەو حیکایەتانەی کە ئەوەتەی هەین گوێمان لێ بووە کە قودرەتی کون فەیەکون هەیە و واقع هەڵەگێڕێتەوە و مردوو زینگوەکاتەوە تۆ بڵێی بۆ ئێمە ئیش نەکا ئەو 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 حیکایەتە، هەموو ئەم باوەڕانەم لەو چەند شەوەیا کەوتنە بەر هێرشێکی زۆر زۆر گەورە کە من تاکو ئێستا وەڵامیان نازانم. پرسیارێکی کە کە وەڵامی نازانم ئەوە بوو کە ئایا ئێمە چاوەڕێ بکەین بەردەوام بێ بە جیهاز بە زۆر هەناسە بە نەشە بین بۆی دڵی لێبات و چاوەڕێ بین نەشە بئاوسێ شێوازی تەشویه ببێ زیاتر ئاز ئازار بخوا ئەگەر نازانم ئینسان کە مرد مێشکی مرد هەست بە ئازار ناکا ئەوەی کە عیلمیەن ئەیڵێن بەڵام ئێمە باوەڕێکمان هەیە کە ڕۆح هەیە لە جەستەی ئینسانا و تەنانەت دوای مردنیش هەستی ئەمێنێ و ئەبیستێ. ڕێگە بەین زیاتر ئازار بچێژێ نەشە یا بڕیار بەین ئەو مەکینەیە بکوژێنینەوە و بە دەستی خۆمان نەشە بکوژین؟ یانی ئەمەیش یەکێکی کە بوو لەو پرسیارانەی کە تاکو ئێستە من وەڵامی نازانم و یەکێکە لە نیقاشە زۆر گەورەکان کە لە عالەما هەیە. و ڕۆژی 25 ی مانگ ئەوەی کە چاوەڕێ کرا ڕوویا، نەشە بۆ هەتا هەتایە دڵی لە لێیان وەستا. کۆمەڵێ دیمەنی ئەو چەند ڕۆژە هەیە کە من قەت لەبەر چاوم لا ناچن. من هەموو ئەو ئەرکانەی لەسەر شانم بوو دوای لە کاتی نەخۆشیەکە و لە دوای وەفاتی نەشەش ویستم هەمووی بە دەستی خۆم جێبەجێ بکەم. کاتێک نەشەمان ئەشت دایکم تۆزێک خەنەی نارد بۆی هەڵیسوین لە دەستی نەشە لەبەرئەوەی وا چاوەڕێمانە کرد لەو هەفتەیە نەشە خەنەبەندان بکا. هاوڕێی تەمەنی نەشە بەخشین کە لێرە دانیشتووە و یەکێکە لەو کەسانەی کە دەورێکی زۆر گەورەی هەبووە لە ئامادەکردن و بڵاوکردنەوەی ئەم کتێبە بە کوردی، لە بەردەم ژوورەکەیا وەستابوو، تارای بووکێنی نەشەی بەدەسەوە بوو، ئەلەرزی و نەیەتوانی قسە بکا، نەمانەتوانی بە هیچ شێوەیەک communication لەگەڵ بەخشین بکەین. ئەمانە تەبعەن هەموویان کۆمەڵی ئازارگەلیان جێهێشت لای من کە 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 بۆ ئەبەد لە بیرم ناچێتەوە یعنی ئەمەی کە باسی یەکەم ساڵێک و شەش مانگ یا حەو مانگە بەڵام ئێستەش کە antibacterial ێک هەیە کە ئەچیتە بەشی چاودێری وردەوە ئەبێ بیەی لە دەستت تەوان من هەموو شەوێ دەجارە چوومە ئەوێ بۆ لای نەشە ئێستەش کە بۆنی ئەو دژە بەکتریایە یەتەوە لوتم منە باتەوە بۆ ئەو دەشەوە monitor ێک لەسەر سەری ئەو نەخۆشانە دانێن ڕیتمی لێیانی دڵی یاخود فشاری خوێنی یاخود نیسبەی ئۆکسجین لە خوێن یا پیشانەیە دەنگێکی هەیە جا هەنێ جار کە هەموو شتێک باش بڕوا دەنگێکی ڕیتمیە با بڵێین هەنێ جاریش کە بەرزی و نزمیەک لە نیشانەکانی ژیانیا هەبێ ئالارمێکی ناخۆشە من ئێستە لە تەلەفزیۆنیش کە گوێم لەو دەنگە ئەبێ بەعزە جارێ لە ئەفلاما یا لە حەلقاتا ئەمباتەوە بۆ ئەو دەشەوە کۆمەڵێ پرسیاری زۆر کە وەڵامیان تاکو ئێستەش نازانم تەبعەن پرسیارە گەورەکەش تەبعەن ئێمە خێزانێک بوو وا بڕیار بوو حەوت کەس بین بەس بڕیاری ئێمە وا بوو حەوت کەس بین دایە و بابە و چوار برا و خوشکێک بەڵام ئەمڕۆ بە تەنها من و برا گەورەکەم و دایکمین دوو برام شێرپەنجە لە ساڵی 1989 بردنی، باوکم لە ساڵی 2009 بەجێی هێشتین و نەشەش پار بەجێی هێشتین. من ئەو ڕۆژەی کە باوکم لە نەخۆشخانە بوو جەڵدەی دڵی یا بەیانیەکەی تەمەن بۆ شەوی ڕابردوو من ئاهەنگی نیشانەکردنم هەبوو و باوکم لە ئاهەنگەکەیا حازر بوو. بۆ ڕۆژی دوایی باوکم جەڵدەی دڵ لێیا و ئێمە لە نەخۆشخانە خۆمان دۆزیەوە. من برا گەورەکەم ئەوەتەی هەم وام زانیوە شت نییە ئەو لە دەستی دەرچێ لە حەیاتا هەرچی مەحاڵە بۆ ئەو ئاسان بووە و توانیوێتی بۆ منی جێبەجێ بکا بەڵام ئەو ڕۆژە کە بینیم پزیشک پێی وتین چانسی ژیانی باوکتان 5%ە ئەو چاوانەی کە من ئەوەتەی هەم چارەم تیا بینیون فرمێسکیان پیا هاتە خوارەوە و من ئەو ڕۆژە لوتم بە بە بەو تەعبیرەی کە ئەڵێن ها لوت ئەیا بە بەردی ئەلحەدا بەو بەو مەعنایە لوتم یای بە بەردی واقعە حەقیقەتە کە زۆر شت هەیە لە دەرەوەی ئیرادەی ئێمەیە و تەنانەت پاڵەوانی خەونەکانی مناڵی منیش کە برا گەورەکەمە ناتوانێت چارەسەری کا. لە وەفاتی نەشەیا جارێکی کە دووبارە بۆوە ئەم ڕووبەڕووبوونەوەی من لەگەڵ واقیع و بەو هەموو پرسیارەوە کە هێشتا لە مێشکمان. بەڵام من لە تەجروبەی خۆم کۆمەڵێ شت فێر بووم کە حەزەکەم لەگەڵ ئێوە باسی بکەم. یەکەمیان کاتێک کە کەسێک لە دەسێی کە بژاردەی یەکەم نامێنێ بە نیسبەت تۆوە تۆ هیچ بژاردەیەکی دیکە و لەبەردەما نییە هەتاکوو بتوانی یانی ناتوانی بژاردەی یەکەم بگەڕێنیتەوە تەنها یەک option ە هەیە یا ئەوەیە شەڕەکەی لەگەڵ واقعا کە شەڕ لەگەڵ واقعا تۆ بە دۆڕاوی دەسە پێ کردووە چونکە لەگەڵ واقعا شەڕ ناکرێ نەتیجەی نییە یان ئەوەیە وەسیلەیە کە دۆزیتەوە هەڵ بکەی لەگەڵ واقعا هەڵکردن لەگەڵ واقعا لە ڕاستیا بژاردەی دووهەمە okay من بۆ بۆ لەحزەیەکیش نەشەم لەبیر ناچێتەوە لەسەر مۆبایلەکەم ڕەسمی ئەو هەیە هەموو ڕۆژێ لە یادمایە بەڵام من دوو شتەکەم یەکەمیان. مومارەسەی ئازارەکەی خۆم ئەکەم، ئازارەکەم ئەچێژم و تەعبیری لێ ئەکەم. یەعنی ڕۆژی وام هەیە چوار سەعات لە ژوورەکەی خۆما بە تەنها ئەگریم. ڕۆژی وام هەیە لەگەڵ چوار هاوڕێی نەشەیا دانیشین شەش سەعات باسی یادەوەریەکانی نەشە ئەکەین، ڕۆژە خۆشەکانی، بەعزە جارێ زەردەخەنە یەتە سەر لێومان، بەعزە جارێ ئەگرین. بەڵام لە هەمان کاتا ئەچمە دەرەوە لەگەڵ هاوڕێکانما دائەنیشم، لەگەڵ مناڵەکانما ئەو هەموو ئەو ئەرکانەی لەسەر شانمە جێبەجێیان ئەکەم، گۆرانی ئەڵێم، هەڵەپەڕم، ژیانی ئاسایی خۆم بەڕێوە ئەبەم، عیلاقەم لەگەڵ هەموو کەسێکا بە ئاسایی ئەبەم بەڕێوە. ئەمە بژاردەی دووهەمە بە نیسبەت منەوە کە کە کار بکەم، پەیوەندی کۆمەڵایەتیم بەردەوام بێ، ژیانی ئاساییم بەردەوام بێ، بەڵام ئازارەکەش تا ئەخیر حەد بچێژم و تەعبیریشی لێ بکەم. بە نیسبەت منەوە چەند مەعنای هەیە ئەم دانیشتنەی ئەمڕۆ، بەس یەکێک لە مەعنا گەورەکانیشی ئەوەیە کە من بە نیسبەت خۆمەوە وەکو تێراپییەک ئەیبینم. دووهەم شت، تێراپییەک ئەیبینم لەبەرئەوەی کە تەعبیر لە ئازارەکانی خۆم ئەکەم. مەسەلەی grief لەم کتێبەیا کە زۆر زۆر باسی لێ ئەکرێ، بە کوردی ڕەنگە نزیکترین کەلیمە کە بۆی دۆزرابێتەوە تەعزێباری بێ. بەس من چەند خاڵێکم هەیە لەسەر ئەوە بیڵێم. یەکەمیان تەعزێباری بەو مەعنایەی لە یا بەو سیاقەی لە کلتوری کوردیا هەیە، مەعنای تەعزێباری ئەوەیە کە یەکێک یەکێکی لێ مرد مەسەن ژنەکان قژیان ڕەش نەکەنەوە بەڵام جلی ڕەش لەبەرکەن. یانی نازانم ئەگەر ڕەش خراپە بۆ ئەبێ لەبەر کرێ، ئەگەر باشە بۆ نابێ قژ ڕەش بکرێتەوە. یان پیاوەکان تەلەفزیۆن داخەن لە ماڵا. یانی ڕەنگە ئێستە بە نیسبەت ئەم ئێلیتەوە کە لێرەیە شتی وا نەمابێ بەڵام یەک تۆز بچنە دەرەوە لە موجتەمەعا تەماشاکەن هێشتا خەڵک تەلەفزیۆنەکەی بۆ 40 شەو ئەکوژێنێتەوە لە ماڵەوە ناچن بۆ ئاهەنگ یانی تا ساڵێک ئەڵێ تەنانەت ئەگەر دەعوەتیش کرێن نابێ بچن بۆ ئاهەنگێک ئەمە لە ڕاستیە ئازار چێشتن نییە بەڕێی من grief یعنی ئازار چێشتن و تلانەوە کەلیمەی تلانەوە لە کوردیا زۆر زۆر ئەگونجێ لەگەڵەوەیە بەس ئەوەی کە ئێمە ئەیکەین بەرامبەر بە لە دەستدانی کەسێکی خۆشەویست لە ڕازیا لە ڕاستیا ئازار چێشتن و تلانەوە نییە لە ڕاستیا ئازاردانی خۆمانە زیادکردنی ئازارێکی ترە بۆ سەر ئازارەکانی خۆمان ئەوەی کە پێویستەکا بکرێ ئەوەیە کە ئازارەکە وەکو خۆی بچێژی تەعبیری لێ بکەیت و هەڵبکەی لەگەڵ ئەو ڕوتینە تازەیەی ڕۆژانەی ژیانت کە هاتۆتە پێشەوە. ئەخیر خاڵ کە ئەمەوێ باسی بکەم لە تەجروبەی حەیاتی خۆمەوە من شتێک تێگەشتم ئەویش ئەوەیە کە هەموومان ئێمەی ئینسان تەنهاین لەم ژیانەیە لەسەر ئەم ئەرزە گەورەیە کە ئەژین تەنهاین. ڕاستە دایکمان هەیە، باوکمان هەیە، برامان هەیە، کەسوکارمان هەیە، هاوڕێمان هەیە، بەڵام من بیرم نییە یەکێک لە گەورەترین پرسیارەکانم بوو کە لەسەر لەسەر سەری نەشە وەستابووین و ئەو مێشکی وەستابوو تەنها دڵی لێی ئەیا، ئەموت ئێمە ئەتوانین چی بکەین بۆ نەشە؟ ئەوەی کە ئێمە ئەیکەین بۆ نەشە لە ڕاستیا هیچ نییە. ئۆکەی باشترین پزیشک بێنە، باشترین نەخۆشخانە، باشترین دەرمان، نازانم نەشتەرگەری چی چی چی. بەڵام ئەو لەو کاتەیا پێویستی بەو شتانە نەبوو ئێمە بۆی بکەین. پێویستی بەوە بوو یەکێکمان لەگەڵیا بڕۆین. بە تەنها نەڕوا. ئەم ئەمە شعوری شەخسی من بوو کە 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 مردن ڕەنگە نادیارترین شت بێ کە ئینسان بتوانێت تەجروبەیەک بێ کە ئینسان پیایا بڕوا. کەسمان نازانین چی ڕۆیا دوایەوە ئەمرین. بەڵام بە تەنهایی ئەو شتە ئەژین. یانی من چەند جار بیرم لێ کردەوە وتم ڕاستە من نەشە بە دەسی خۆم ئەخەمە ئەم چاڵەوە و خۆڵەکەم بە سەریا و بە جێ هێڵم ئەڕۆمەوە ماڵەوە. یانی ئەگەر ڕاست بوایە نەشە تەنها نەبوایە ئێمەی هەبووینایە ئەبوایە من لەگەڵیا بڕۆشتمایە بۆ ئەو شوێنەی کە ئەڕوا. من تێگەشتم لەوەی کە ئێمەی بەشەر تەنهاین لە دنیایا. بە تەنهایی لە دایک ئەبین، بە تەنهایی ئەمرین و بە تەنهاییش ئەژین. ڕاستە دەیان فۆرمی پێکەوە ژیان بنیاتەنێین، هاوڕێیەتی دروسەکەین، خێزان دروسەکەین، بەڵام لە نەتیجەیا هەموو ئەوانەش بۆ ئەوەیە هەوڵێک بەین ئەو واقیعە بگۆڕین کە ئێمە تەنهاین. بەڵام ئەخیر خاڵ کە ئەمەوێ بیڵێم ئەوەیە کە زۆر زۆر گرنگە ئێمە بە ئینگلیزی پێڵێن acknowledge یانی acknowledge ی ئەم تەنهاییەی خۆمان بکەین، لێی تێبگەین، دانی پیا بنێین، بزانین کە ئێمە تەنهاین و عیلاقاتمان لەگەڵ خەڵکانی دەوروبەرمان لەسەر ئەساسی ئەو شتە دابنێین کە ئێمە تەنهاین، ئەویش تەنهایە. فۆرمێک ئەدۆزینەوە کە کەمێک تەنهایی یەک بڕەوێنینەوە، بەڵام هەمیشە لە خەیاڵمانا بێ کە ئێمە. تاکی تەنهاین. و ئەخیر جوملە، زۆر زۆر بەلامەوە گرنگە کە بتوانین ئەم تەنهاییە لێی تێبگەین و فۆڕمەکەی لە loneliness بگۆڕین بۆ solitude. Loneliness لەگەڵ solitude بەداخەوە لە کوردیا هەردووکیان پێیان ئەوترێت تەنهایی بەڵام دوو مەعنای زۆر قووڵی فەلسەفی جیاوازیان هەیە کە بەجێیهێڵم بۆ ئێوە و ئومێدەکەم هەر یەکێک لە ئێمە بتوانین loneliness ی خۆمان بگوێزینەوە وەرچەرخێنین بۆ solitude. زۆر زۆر سوپاس. زۆر سوپاس بۆ کاکە بێستوون. بە هیوای ئەوەی کە ئەو هەموو ناخۆشی و مەئساتە بگۆڕێ بۆ وزەیەکی گەورە کە بێگومان لە قسەکردنی و لە شەخسەتی خۆیای بینین کە بۆ بە وزەیەک بۆ ئیشکردن و بۆ بەردەوامی. مامۆستا محەممەد حەمە ساڵح تۆفیق لێرەیە سەبارەت بە تەرجەمەکردنی ئەم کتێبە و هۆکارەکانی ئەوەی کە ئەم کتێبە بەلای ئەوە گرنگ بووە و پەسەندی کردووە کە وەریبگێڕێتە سەر زمانی کوردی وتەیەکتان پێشکەشەکە مامۆستا با بفەرمێت. جارێ پێش هەموو شتێک ئەگەر بەڕێزتان کتێبەکەتان دەست کەوت و دەستانیش دەکەوێ ئەمڕۆ لە پاشەکی کتێبەکە بۆچی من ئەم کتێبەم کردە کوردی هەندێک بە ورد دەوری پێنج لاپەڕەیەک من نووسیومە لەسەری بەڵام لێرە کورتەیەک من سا پاییزی ئەم کاتانەی 2017 نیان خانی سەرۆکی هیوا فاوەندەیشن تەلەفۆنی بۆ کردم تازە یەکترمان ناسی وتی من پێم خۆشە ئەم کتێبە هەیە option بی جەنابت بیکەیتە کوردی وتم وتی شتێکیان باس کردووە بۆ منوانە وتم وەڵاهی سپاس دەکەم نیان خان من ئەگەرم کتێبە نەبینم نازانم چییە من یەکێک خەریکی مەسایلی ئەنفال و جینۆساید و کتێبم هەیە لەو بوارە و ڕەنگ ئەمە بابەتی من نەبێ بە ڕاستەکەی با وتم مۆڵەتێکم بە ماوەیەکەم کتێبم لا بێ بیخوێنمەوە بزانم چییە ئەڵبەتە کە کتێبم خوێندەوە سەیرەکەم ڕێک ئەوەیە کە قسەکەی ئەو ڕاستە ئەم کتێبە بابەتی منە بیکەمە کوردی کتێبی کەسێکە لێی قەوماوە هاوسەری لە دەست داوە لە ساڵ لە مانگی یەکی 2000 و یەکی پێنجی 2015 باشە لە وڵاتەکەی من پڕە لەم پڕە لەم حاڵەتە لە ژنی بێ هاوسەر لە مناڵی بێ باوک و دایک یان بێ باوک بە زۆری من کە خوێنمەوە ڕاستەکەی زۆر بە کورتی ئەم ژنە کە لێی قەوماوە ژنێکی سەرەکیە من خۆم بەش بەشێکیش لە ژیانم دوو ساڵێک لە ژیانم لەگەڵ ماڵ و مناڵا لە وڵاتەکەی شیریل ساندبێرگ بووم بە چاوی خۆم و بە مامەڵە لەگەڵ دەیان ئەتوانم بڵێن دەیان ژنی بێ هاوسەر و مناڵی لێقەوما و ژنی تاکدایک و ئەوانەی کە شیریل لێرە بە باسیان ئەکات کە ئەڵێم ژنی تاک دایک ئەوەی کە باوک دیار نییە یان لە هاوڕێیەک بووە و ئیتر وەکۆڵێ ئەرک و مەینەتیەکانی کەوتووە بەسەر ژنەکە. دەستم دایە من ڕاستەکەی لە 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 مانگی دوی 2010 کتێبەکەم تەسلیمی بەڕێزنیان خان کرد ئیتر هەندێک دوا کەوت تا ئەوان وەکۆڵێ موافقەتیان بۆ وەرگرت و ئیستا من خۆشحاڵم ئەم کتێبە ئێوە. ئەگاتە خزمەتتان و ئەیخوێننەوە. لێقەومانی شیرل ساندبێرگ شیرل ساندبێرگ ژنێکی ئاسایی نییە. ئەم ژنە بەلای ئێمەوە هەندێ شتی تازەیە. بەرپرسێکی گەورەی فەیسبووکە. مێردەکەی بەرپرسێکی گەورەی کۆمپانیای سێرڤەی مۆنکی و گووگڵ بووە. مێردەکەی لە حادسەیەکا تیاچووە و فەوتاوە، ئەم بە دوو مناڵەوە ئەرکێکی زۆری دەروونی، هەر کەسێک ئاستی ئاستی ئابووری هەرچییەک بێ، ئەوە مەسەلەیەکی سایکۆلۆجی گەورەیە کە تووشە بێ ژنێک بە گەنجی هاوسەری لە دەست بدا. ئەم ژنە زۆر ئازایانە بەرەو ڕووی ژیان بۆتەوە بە بە پرۆسەیەک کە حاڵەتەکەی تەبعەن لەگەڵ ئادەم گرانت لێرە باسێکە ئادەم گران ڕەفیقی بووە بەڵام یەکێکە لە سایکۆلۆجیستە گەورەکانی ئەمریکا کە هەر کتێبەکەی بێنە و بستێنە Give and Take کراوەتە 34 زمان کراوەتە 34 زمان و نزیکەی سێ ملیۆن وەکۆڵێ فرۆشی بووە ئەو لە ئەمریکا ئەو کتێبە ئەمە ڕاستەکەی شیریل وەزعی خۆی لەگەڵ ئادەم گرانتا تێکەڵ کردووە چۆن ئینسان ئاسایی بێتەوە چۆن بەرەو ڕووی ژیان بێتەوە دەیان حاڵەتی کۆستکەوتن دەیان حاڵەتی شێرپەنجە کە باسێکا دەیان حاڵەتی تاکدایک بە بە کە بەرەو ڕووی ژیانە بنەوە لە ئەنجاما لە دوای ساڵ و ساڵ و نیو ئەو ژنە ئاسایی ئەبێتەوە ئیستە ژنێکی کاریگەرە بە پێی بە پێی گۆڤاری فۆربس و گۆڤاری تایم یەک لە سەد ژنە ناودار و کاریگەرەکانی دنیایە بە پێی کۆمەڵێ تەقدیر تر یەک لە 50 کەسایەتی جوولەکەیە لەسەر ئاستی جیهان. ئەمە حاڵەتێکی ئاسایی نییە کە تۆ ئەڵبەت ئوسلوبێکیشیە. من پێشەوەی دەست کەمە کتێبەکە نیان خان کتێبی Lean In Lean In وەرە بە وەرە پێشەوە ئەوە کراوە تەرجەمە کراوە عەرەبێکەشی بە تەقەدەمی تەرجەمە کراوە هەرچەنە من نەمدیوە من Lean In م دیسانەوە خوێندەوە ئەمە حاڵەتێکی ئاسایی نییە من مامەڵەی لەگەڵاکەم ڕێک وەکۆڵێ ئەوەیە کە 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 بواری منە ڕاستەکەی تۆ کە بەراورد کەی یەعنی ئەو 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 پێگەیەی ئەو ژنەی تیا بووە ئەو وەزعە سایکۆلۆجەی ئەو ژنەی دێ هەموو کەسێ لە هەر ئاستێکا بێ وەکو باسم کرد کە هاوس هەموو ژنێک و بەتایبەتی هەموو ژنێکی گەنج بەڕاستی سەدمەیەکی گەورەیە ئەم سەدمەکانی تێکەڵ ئەوە نەک لە ئاستی ئەمریکا بەڵکو لە ئاستی دنیا وا شکاوەتەوە بە دروستکردنی کۆمەڵێ ڕێکخراو ئەڵبەت ئەم ژنە وەکۆڵێ مرۆڤ دۆستێکی گەورەیە کاریگەری وەکۆڵێ شتێکی سیر لە مار کاریگەری لە کۆمەڵێ شوێن ئیچی کردووە لە گوگل ئیشی کردووە لە گوگل بەرپرسەکەی کەسێکی کورد بووە بە ناوی ئومێد کوردستانی ئەڵێ من کاریگەری ئومێد کوردستانیم زۆر زۆر لەسەرە ئێستا ئەمانە ئەنووسم بە کاریگەریکی چونکە زۆر باش لێم تەگەیشتووە بەڵام مدیریشی بووە لێی تێنەگەیشتووە من لەم کورتە ڕەنگە هەر ئەوەنە بتوانم بڵێم. بەڕێزان پێش ئەوەی کە کۆتایی بە دانیشتنەکەمان بێنین ئاگادارتانەکەمەوە کە لە دەرەوە کتێبەکان ئامادەن وابزانم پێم وابێ بە داشکاندنیشەوە لەوێ هەن وایان بە منوت دێکەواتە هەدیە و هەدیەیە بۆ ئێوە بە ناوی نیان خانەوە ئەو پێشکەشی ئێوەیە کردووە بۆردێکیشمان هەیە بە ناوی بۆردی وەفا و ژیان دۆستی و بەردەوامی لەو ستیکەرانە شتە نووسین بۆ هەر کەسێک کەسێک خۆشمانەوێت توانی شتێکی بۆ بنووسین لەوێ هەڵی بواسین و هەر بەڕێزێکیش ئامادە بێ ئەزموونێکی کورتی خۆیمان پێشکەش کا ڤیدۆکەمان لەوێ کامێرامانەکانمان لەوێنە کامێرە مێنمان هەیە نازانم هەمانیان نا کامێرە ومێن interview ێکی بچووک لە هەر بەڕێزێک وەرەگرین کە خۆی حەز بکا لە دەرەوە و هەروەها پێش کۆتاییش نیان خان وتەیەکی کورت سوپاسنامە و هەروەها گوڵی ڕێزلێنان پێشکەش بە ئەو بەڕێزانە کا کە ڕۆڵیان هەبوو لە بەڕێوەبردنی ئەم پانێڵە. فەرموو نیان خان. ئامادەبووانی بەڕێز زۆر سوپاسی ئامادەبوونتان ئەکەین بۆ ئەم چەند ساتە، هیوادارم دڵگرانمان نەکردبن، هەریەکەمان بێگومان بە تەجروبەیەکی قورسی ناخۆشا ئەڕوات لە ژیانا ئەگەر نەڕۆشتبێ یا ئەڕوات لە داهاتووا، هیوادارم دڵتەنگمان نەکردبن. لێرەوە زۆر سوپاسی هیوا تیمی هیوا فاوندەیشن ئەکەم بۆ ئەو ئەرکە و ماندووبوونەیان کە کردیان. زۆر سوپاسی کاک محەمە حەمە ساڵح ئەکەم بۆ ئەو تەرجومە جوانەی کە کردی بۆ کتێبەکە. زۆر سوپاسی تیمی editing ئەکەین لێرەوە بەخشین خان ئەگەر بەخشین لێرەیت بەخشین خان سوپاسی ئەکەم سوپاسی دیزاینەر و چاپ و دەزگای printing house و شیرین سائیب و چراخان و ڕۆز و کە هەستان بە ئامادەکردنی ئەم ئێوارەیە زۆر سپاسی هەموو لایەکتان ئەکەم سپاس بۆ نەرمین خان کە تەجروبە جوانەکەی خۆی سپاس بۆ کاک بێستون وە سپاسی ئێوەی بەڕێزیش ئەکەم بۆ ئامادەبوون و تەرخانکردنی کاتەکەتان. من زۆر بە کەمی بە پرۆژە ڕازێ بم بچمە ناویەوە و هاریکاری بکەم بەس پرۆژەی هیوا فاوەندەیشن بەڕاستی یەکێکە لە پرۆژە جوانەکان سلێمانی جوان کردووە خۆزگە هەموو سەرمایەدارەکان و هەموو ئەو کەسایەتیانەی کە لە کوردستانە پرۆژە پێشکەشەکەن بە ئاستی هیوا فاوندیشن پێشکەشیان بکردایە بە ئومێدم کە هەمومان هاریکار بین من درێژە بە قسەکان نایەم ئەم وتە جوانە خوێنمەوە خاتونیان لە پێشەکی کتێبەکان نووسوێتی پێشکەشە بە گیانی پاکی ئاشناترین مرۆڤ بە ڕۆحم جوانەمەرگی برام فریا کە ئەگەر ئەم کتێبە ناوازە نەبوایە مەحاڵ بوو بتوانم بەرگەی کۆستەکەی بگرم. نیان عەبدوڵا ئەحمەد سەرۆکی هیوا فاوەندەیشن. هەروەها خاتوو گەشاو ئەکرەم بەرزنجی کە هاوسەری کاکە فریا عەبدوڵایە نووسیوێتی، ماوەی حەوت ساڵ زیاترە خۆشەویستی ژیانم لەدەست داوە. کەسێک بوو زۆرم ڕێز لێ ئەگرت و زۆر شتی لێوە فێر بووم. کەسێک بوو بەردەوام خاڵە بەهێزەکانمی زەق ئەکردەوە و هانی ئەیام هەوڵ بۆ فێرکردنێکی باشتر و پێگەی باشتر بم لە کۆمەڵگەدا. ئەو کەسە بوو کە بەردەوام ئامۆژگاریم لێ وەردەگرت و ئەمویست لەگەڵیا پیر ببم. ئێستا بەرەنگاری ژیانەبمەوە بێ ئەو. بەڵام ئەو هێزەی لە مندا بنیاتینا وێنەدانەوەی هەموو ئەوەیە کە دەیکەم. هەست بە بەهێزییەکەم و ململانێکان قبوڵەکەم. ڕێگایەکی جیاوازم گرت بۆ مامەڵەکردن لەگەڵ خەفەتخواردن. بڕیارم یا بەردەوام بم لەسەر خەونەکانی کە پێکەوە دەستمان پێکرد. پاڵم بە خۆمەوە نا بەردەوام بم بەرەو خوێندنی باڵاتر و هێشتاش لە سەرکەوتندام. بووم بە نموونەیەک بۆ مناڵەکانم و فێرم کردن چۆن وەک خۆم بەهێز بن. ئێستاش هەموو ڕۆژێک ئەگریم، بەڵام ناهێڵم دڵتەنگیەکەم بکەوێتە سەر ڕێگای سەرکەوتنم. هەتا زیاتر ئامانجەکانم بەدەست بێنم زیاتر هەست ئەکەم لێمەوە نزیک بێت. ئەزانم کە لێرەیە و هەست بە سەرکەوتنەکەمان ئەکات، لەبەر ئەوە ئەبێ وای لێ بکەم هەست بە شانازی بکا. ڕۆحت شاد بێت خۆشەویستی ڕاستەقینەم. هەموو کات خۆشمەوێیت و زۆرت بیرەکەم.